زانیاری نوێ لە بارەی دەستگیرکردنی وتەبێژی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی وەڵابجە بڵاو دەکرێتەوە. ئۆرگانە فەرمیەکانی پارتی دیموکراتی کوردستانیش پیاگایی خۆیان لە دیارنەمانی دەردەبڕن. پارس نەورۆڵی ئەندام وتەبێژی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان لە سلێمانی وەڵابجە ماوەی چەند ڕۆژێکە دەستگیرکراوە. بەرپرسانی حیزبەکەش لە سلێمانی بیاگایی خۆیان لە بابەتەکە ڕادەگەێنن، بەڵام ئەمڕۆ هەواڵەکە گەیشتووەتە میدیاکان و بڵاو کراوەتەوە. با پێی چەند زانیاریەک سایتی شارپرێس لە سەرچاوەیەک دەستی کەوتووە، نەورۆڵی ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی و وتەبێژی ئەنجومەنەکە لە سلێمانی چوار ڕۆژە چووەتە هەولێر و نەگەڕاوەتەوە. زانیاریەکانیش باس لەوە ئەکەن لەلایەن دەستگامنیەکانی حیزبەکەیەوە دەست بەسرە. شارپرێس پەیوەندی کردووە با چەند سەرچاوەیەک لە نێو سەرکردایەتی پارتی لە سلێمانی. هەردووکیان وێ ڕایەوەی باسیان لەوە کردووە چەند ڕۆژێکە نەورۆڵی نەبینراوە و چووەتە هەولێر و نەگەڕاوەتەوە لە هەوڵیشدان بۆ ئەوەی هۆکاری نەگەڕانەوەی بزانن و لە ڕێگەی ئۆرگانە فەرمیەکانی خۆیانەوە هەوڵ دەدەن چارەنووسی بزانن. نەورۆڵی خەڵکی ناوچەی نەورۆڵی سەر بە پارێزگای هەڵەبجێ و پێشتر کاریگەر ڕێلقی چواری حیزبەکەی بووە و دوو ساڵ پێش ئێستا دوای کۆچی دوای وتەبێژی پێشووی ئەنجومەنی سەرکردایەتی سلێمانی پۆستی وتەبێژی ئەنجومەنی وەرگرتووە. شارپرێس دەڵێ زانیبوومان لە دوای هەڵبژاردنە پەرلەمانیەکەی دەی ئۆکتۆبەر هەوڵێک هەبوو بکرێتە بەرپرسی لقی دوانزە سی کردووە بە دەستەگەری و کار بۆ باڵی نێچیرڤان بارزانی یەکات. دژی باڵی مەسرور بارزانی وەستاوەتەوە لە ناوخۆی پارتی دیموکراتی کوردستاندا ناسراوە. پارتی دیموکراتی کوردستان نەورۆڵیەوە ڕاگەیەنراویان بڵاو نەکردێتەوە، نەدەڵێن دەستگیرمان کردووە، نەدەڵێن دەستگیر نەکراوە و کەس ئاگاداری چارەنووسی نەورۆڵی با فەرمی نییە.